Dem baş temaşevanê gelekê ja têkçûna rewşa emniya Iraqê û derencamên wê. Bêguman di niha de bi awayekî rewşa emniya Iraqê têk çûye ku êdî jêr kontrola hikûmeta merkezî û artêşa Iraqê derketiye, gelek bajarên mezin dikevine dest çekdarên DAIŞ. Bo nimûne Mûsil. Îro jî ti kilît hate kontrolkirin ji aliyê çekdarên DAIŞ ve û gelek deverên din jî şer berdewam e. Ewa gelek cidî tê têbînîkirin li vî çarçoveyê de artêşa Iraqê ye. Yanî artêşa Iraqê bi awayekî menewiyatê tê herifîne ku li her deverekê be cilên xwe firê dide, li her deverekê be direve, baregehên xwe teslîm dike. Gelo bû ev rewşa hatike rojevê. Di demekê de Iraq ku Iraqê kişan welatan e zortirîn eslîhe dikire. Zortirîn pare bo eslîhe dabîn dike. Bo nimûne F-16 û gelek îtadê dî. Bo nimûne ev artêşa Amerîka wextê li Iraqê derketî piranî ew eslîhê wê evêt evêt gelekî bihêz û gelekî modern in ku teqeniyekî gelekî pêşketiyê serbazî ye ji bo artêşa Iraqê bicihêla. Besa ku li torên komelatî li televîzyonan hindek şaşan wextê mirov dibîne ev çekê wisa yê giran ev çekê wisa yê pêz dikeve dest grûpên çekdarên DAIŞ. Gelo rewşa emniya Iraqê bi vê awayî rewş têkçûy dê derencamên çawa bin? Çawa Iraq dê şêt vê rewşê careke dê kontrol ket? Eger neşêt kontrol ket, roj bi rojê teşe nekir, dê musteqbelê Iraqê bi taybetî çarenivîsê siyasî Iraqê di niha de dê berevkî veçît. Belê berêzan têkçûnî rewşê emniyê Iraq û derencamekanî. Bêguman li êsta de beşewêk rewşê emniyê Iraq têk çûye ke li 2003 ta êsta wekû êstay lê nehatiwe têk neçûwe ke şarê gewrekan بەم ئاسانییە بکەوێتە دەست چەکدارە گروپە چەکدارەکان، بە تایبەتی شارێکی وەکو موسڵ کە رێژەی دانیشتوانەکەی بە سەدان هەزار کەس و بە گشتی ئەم پارێزگە چەند ملیۆن کەسە. هەروەها تکریت، تکریتیش ئێستا بە پێی مەسادری خەبەری ئەویش کەوتە دەستی هێزەکانی چەکدارەکانی داعش. بە گشتی دەرەنجامی ئەم ڕەوشە خراپەی ئەمنی لە ئیراق کەوتووتە ڕۆژەڤەوە، بە تایبەتی تر ژ بەرزان ڕووخانی ورەی ئەرتشی ئیراق، سوپای ئیراق، کە وەکو ئێوە ئەبینن بە شێوەیەک بارەگەکانی چۆل ئەکەن، جلە سەربازیەکان فڕێ ئەدەن، بەم ئاسایینە بەم ئاسانە چەکدارەکانی داعش سەیتەرە لەسەر ئەو ناوچانە ئەکەن کە خۆیان ئەیانەوێ. ئەم ڕەوشە موستەقبەلی ئیراق بەرەو کێوە ئەبا؟ موستەقبەلی سیاسی ئیراق، چارەنووسی حکوومەتی ئێستای ئیراق بەرەو کێوە ئەبا؟ ئایا ئەمە تا چەند دەرئەنجامێکە کە فعلەن ئەمە هویەکە کە ئیراق بەرەو ئاقارێکی نادیار لە وەزعێکی خراپ لە سیراعێکی تائیفی تۆخ کە ئێستا دەرئەنجامەکانی تۆختر لێ بێت کە پێشتر زۆر جار چاودێرەکان ئەیان و سیراعێکی تائیفی لە ئێراق سەر ئەدا بەم شێوە بەو شێوەیە کە فعلەن ئێستا کەم تا زۆر ئەوە بینرێ. مەلا خزمەتی سەرنجی ئێوەدام بەس تکایە زۆرترین پەیوەندی با لەو ناوچانە بن کە ئێستا ئێشە لەسەرە و هیوادارینیش ئەوانەی زۆر زۆر پەیوەندییکەن دووبارە و دووبارە ئەگەر ئەوان یارمەتی خەڵکانی تریش بدەن لەبەرئەوەمە بەرنامەی خەلکە بەرنامەی چەند کەس و چەند بینەرێک نییە بەرنامەی هەموو بینەرەکان هەمویان کاتیان هەبێ قسە تیا بکەن ئێمە مەمنون ئەبین. نورەدین لە زاخۆ. ئەلو. بەڵێ. کاکە بەچۆنی؟ سەرچاوە. ئەلو. بەڵێ بەڵێ کەرەم کە کاک نورەدین ئێستا گۆداری دکەم. بەڵێ بەرزان ئەو وێنەی ئێستا ئێوە ئەبینن بێگومان وێنەی ئاوارەکانی مووسڵە کە ئاوارەی ناوچەکانی ناوچە کوردیەکانی پارێزگای مووسڵ هەمان کاتدا هەرێمی کوردستان بە تایبەتی تریش پارێزگاکانی هەولێر و ئۆ دهۆکە بن کە وێنەیەکی ڕاستەوخۆیە بێگومان. بەڵێ تەماشاوانە نیشاوین دبینن وێنەیەکی زیندیە یە خازر ئەز باوەرم کو ئاوارین پارێزگەها موسڵێ خەلکێ پارێزگا موسڵێ خەلکێ لێ قومیە پارێزگا موسڵێ دەوروبەرن ئەنکو دەربەدەرن هەرێما کوردستانی دبێ لێ بارا پتر ئەوان ژیک هاتنە دهۆکێ ji ber ku hîn dizanin دهۆک نزیکە li Musil نزیکە gelek نزیکە li wir xelk derbiderê Dihokê dibe û bêguman li Dihokê jî wekû parêzgarê Dihokê Diho ragihandî Ku ewan kempek dê vekin li Baedrê ji bo van awaran. Belê. Saet li Sile Sehend li şarê Silêmanî fermûn. ئەلو باش کاکە خەر. سەرچاوم. دەست خۆش بەرنامەکە لێ دەکەم. بەڵێ سپاس. بەڵێ سەبارەت بە تەوەرەکە بەڕاستی من داواکاریەکم هەیە پێش ئەوەی دەست تەوەرەکە قسەی بکەم داوا لە سەرکردایەتی کورد دەکەم بەڕاستی هێزی پێشمەرگە چ پەیوەندیەکی بەو بابەتەوە نییە دانەوێتە دەرەوەی کوردستان. من لێرەوە لە سەرکردایەتی کورد دەپرسم ئایا ئەگەر بێت و چەکدارانی داعش هێرش بکەنە سەر کوردستان ئایا سوپای عێراق ئامادە بەرگری لە کوردستان بکات؟ بۆیە لەو کەناڵی خۆشەویستی ئێوە داوا لە سەرکردایەتی کورد دەکەم پێویست ناکات هێزی پێشمەرگە بنێرێتە دەرەوەی کوردستان و هەروەها من دەتوانم بڵێم ئەگەر بێت و پێشمەرگە ڕووبەڕووی چەکدارانی داعش بێتەوە لە ماوەی داهاتوو دڵنیام چەکدارانی داعش. هێرش دەکەنە سەر کوردستان و مەترسیەکی گەورە بۆ سەر کوردستان دروست دەبێت. بۆیە هیوادارم بە هیچ شێوەیەک هێزی پێشمەرگە ڕووبەڕووی ئەو چەکدارە نەکەوێتەوە و هەروەها هێزی پێشمەرگە بۆ ئەوە دانراوە کە پارێزگاری لە خاکی کوردستان بکات نەوەک پار. بەڵێ هوشەنگ لە هەولێرەوە. هوشەنگ لە شاری هەولێر. ئێوارە باش. باشتر. وەڵا کارەبایەکەشم بڕایە ئێستا بەس بە تەلەفۆن قسە لەگەڵ دەکەم ئاگام لەوەی نییە. بەڵێ تەوەری ئێمە لەسەر ڕەوشی ئەمنی ئێستای عێراقە فەرموو. بەڕێز ئەو هەلێکی زێڕین هاتە پێش هەرێمی کوردستان هیوادارم دەسەڵاتدارانی کورد چ بە پارتی و چ بە یەکێتی و چ بە گۆڕان و ئێستا هەلێکی زێڕین هاتۆتە پێش میللەتی کورد ئەو جارەی بە یەکجاری هەرێمی کوردستان بە ناوچە دابڕاوەکانیش بێخنە ژێر کۆنترۆلی خۆیان ئیتر بەسە بۆ با ئەوە سێمین هەڵە بۆ کورد بڕەخسێتن هیوادارم هیوادارم دەسەڵاتداری کورد ئەو جارەی بە یەکجاری بیر بکەنەوە کەوا بتوانن ناوچە دابڕێنەوە لە شنگارەوە و لە شێخانەوە تا خانەقین تا کەرکوک بە یەکجاری بە. بەڵێ کاروان شێلادزێ. سڵاڤ و ڕێز حمەش بو تا بەرنامەێ تە ڕاستی ڤە ئەم دێژین ئەف ئەف جۆرە دەستکەفتنێت کوردە تڤی ئەم دەست خو ڤە بینین بجۆرەێکێ بجۆرە بینی هەر ڤە بگێرە بەردە بگێرە بەردە تڤی ئەم ڤێ جۆرە ئەو جێ ئەم بگێرین پێشمەرگی خو ژێ نەڤە کێشین ڕاستی جێ ئەم ناخوازین کو خەلک لە میسلێ و دەرو بەرێ مەنتەقە ما لە ئیراقێ دە مەسەلە دهێت کوشتن بەس ئەم یەک دەرفەتێ ڤێ جارێ بخود بینین هندی مالکی دوت گوت جهێن بەرێ نکە دەستێ رژێما سەدام دە تڤیا پێشمەرگە دهێ ژێ ڤەکێشاندن ئەڤ جار دەرفەتێ دیروکی بۆ مە هەل کرد ئەم ڤێ دەرفەتێش دەستێ خو نەکەین و ئەم هەموو پشتەڤانێ پێشمەرگەی بکەین کەس نەبێژیتن گەلەک جاران ئەم بینن سەر جادان و ڤۆ دەرو بێژن کو مەسەلە ڕاتب نینە پێشمەرگە دێ بکێ کەتن بەلێ ئەم بخۆ بکێن ئەم بۆ خۆ خۆ بکێن ڕاتب ژێن و ئیشەڵا دێ سەر کەڤین و ئەڤ جارە جارە کو دیروکیە دەستێ مە دە تڤی ئەمش دەست خو نەکێن سڵاڤ و ڕێز و حورمەت بۆ پێشمەرگەێ کو ئەو لە کوشک و چەپەێن دژی دا. بەڵێ کەواتە کاک کارۆنا کو تو دبێژی گەرەکە ڤێ گاڤێ پێشمەرگە کەوە کو تو دبێژی دەرفەتێک هاتکە پێش پێشمەرگە دەڤەرێن کوردستانی بگریت و و نەبەردەت و بپارێزیت نەوەکو جاران وەکو تو دبێژی بگریت و جارەکا دی بەردەت ئیتر ڕەوشیک بەرە فەڕاسەیەک بچیت وەکو کەرکوکێ و دەڤەرێن دن هەموو کەسێک هایدارە بەڵێ عەبدوڵا. کاک هاوکار مەرحەبا لێوێ. سەرچاوم. کاک هاکار هیوادارم یارمەتیم دەی لە قسەکانم. من لە خزمەتدام. پێشمەرگەی کوردستان پێویستی بە یارمەتی هەیە. بەڵێ. پێشمەرگەی کوردستان بڕبڕەی پشتی هەموومانە، هەموو کوردێکە بەبێ جیاوازی. ئەلۆ. بەڵێ بەڵێ بەڵێ. جا ئەڵێم بە شێوەی وەکو چۆن ئێستاکە کۆمەک کۆ ئەکرێتەوە بۆ بۆ نەخۆشەکانی ژێر پەنجە هەر بەو شێوەیە کۆمەکێک لە هەموو حیزب و لە هەموو دەزگاکانەوە حەملەیەک بۆ کۆبوونەوەی بۆ کۆمەک بۆ پێشمەرگە کۆ بکرێتەوە بۆ پشتگیری کردن ئەگەر ئێمە پشتگیریان نەکەین مەعنای ئەوەیە ئیشیان بۆ دیفاعیان بۆ ناکرێ بەبێی ئێمە. هەلۆ. بەڵێ بەڵێ کاک عەبدوڵڵا. هیوادارم کاک کاک هاکار ئەتۆش هەر عەینی شت تەعلیقێک لێ دەی لەسەر ئەو قسەی من. وەڵی ئیتر ئێمە ناتوانین ڕێی خۆمان بدەین لێرە بەڵام ئەوە شتێکی مەعلومە کە فعلا هێزی پێشمەرگە کوردستان هێزە چەکدارەکان پارێزەری سەر و ماڵی ئەم وڵاتانە فەرموو ڕەوشی ئەمنی ئیراق تێک چوو ڕەوشی ئەمنی موسڵ تێک چوو ئان تکریت تێک چوو ئەگەر هەموو پارەیان هەبێ هەموو شتیان هەبێ هەموو خزمەتگوزاریان هەبێ بەچی ئەچێ؟ بانقەکان هەمووی شەلێنران سجنەکان هەمووی سجنیەکان بەردران کە زۆربەیان ئەوانە لەسەر تیرۆر گراون فەرموو ڕەوشەکە بەرەو چ ئاقارێک هەموو خەلکێکی دەوروبەر دەربدەر بوو کەواتە ئەمنیەت فاکتەری ئەمنی فاکتەرە هەری بەهێزەکەیە کە هەر وڵاتێک ئەمنیەت و ئیستیقرار نەبێ بێگومان ئەم وڵاتە هیچ بە هیچ نییە کەواتە لە کوردستانیشا تا چەند گرنگی ئەم فاکتەرە زۆر بەهێز بکرێت کە خۆشبەختانە لە ئێستادا کوردستان ئارامە و هێزی پێشمەرگی کوردستانیش فعلا لە ئامادەباشی تەواودایە وەکو بەرپرسەکانی هێزی پێشمەرگە ئەڵێن. ئەردەڵان لە شاری هەولێرەوە کاک ئەردەڵان. ئەو کاتت باش بەڕێزم. سەر چاوم. بەڕێزەکەم من ئەو کارە تیرۆریستیەی جەمە گروپەکانی داعش بە کۆمەگەلێکی نێودەوڵەتی بەناو دەکەم بە تایبەتی پیلانگەرێکی گەورەیە لەسەر هەموو گەلی عێراقە بە تایبەتی ئێران و عێراق و. تورکیا ئیتیفاقێکی دوەلیان کردوە بۆ لە ناو بردنی هەموو بنەمایەکانی سوننە بە تایبەتی. بە چ شێوەیەک بووە بۆ 300 400 نەفەر ئەم هەموو چەکدارە 57,000 چەکدار لە ناو موسڵە بەو هەموو چەک و ئەسلحە زریپۆشانەوە هەموویان خۆیان ئیرادەی خۆیان تەسمین بە گروپێکی چەتەی داعش کرد. بۆ ئێستا یەکینەکانی پاراستنی گەل لە ڕۆژئاوای کوردستان ئەوە سێ ساڵ شەڕ دەکەن ئەو ئەسلحە گەورانەشیان نیە چۆن لە هەمبەر ئەو داعشانە شەڕ و پێکدادان دەکەن ئێوە بیروڕاتان چۆنە کە ئێستا وەکو یەکینەکانی پاراستنی گەل لە ڕۆژئاوای کوردستان بەرەنگاری ئەو چەتانە دەبنەوە بە تایبەتی لە موسڵ ئەو هەموو بەڵێ بەڕێزان ئەوە ئێوە بینین قافلەی ئەو سەیارانەیە کە ئەوە خەڵکی موسڵ ئەمە بێگومان وێنەیەکی ڕاستەوخۆیە زیندووە ئەمە قافلەی ئەو سەیارانە کە ئاوارەکانی موسڵیان تایە بەرەو هەرێمی کوردستان دێن کە بێگومان ئەویش لەبەر ڕەوشی ئەمنی ئەو ناوچەیە لە ئێستادا لە کاتێکا لە تکریتیش ڕەوشەکە خراپە ئای خەلکەوێ بەرەو چێ ڕوا لە کاتێکە لە کوردستان پڕە لە ئاوارەکانی ئەنبار و فەلوجە و ئیتر ئەو ناوچە لێقەومانەی سونە نشینەکانی ناوەڕاستی عێراق. بەڵێ کێ ماڵێ گەلە؟ شێرزاد لە قادر کەرەمەوە. دەست خۆشی بەرنامەکەت لێکەم بەڕێزم. بەڵێ. مالکی لە سەرجەم لایەنەکان فەشەلی هێناوە لایەنەکانی سیاسی، ئابووری، سەربازی، بەڵام ئێستە دەیەوێت بە ڕێگایەکی تر سینارێیەکی تر دروست کات ئەویش بە یاسای ئەویش بە باری نائاسایی ئەویش باری نائاسایی بۆ ئەوەیە بە پێی یاسا دەستکراوە بێت قەتڵ و عامێکی تری خەڵکی سوننە بکات و ئەمەش فەشەلی دیموکراسییە لەبەرئەوەی ئەو هیچ شتێکی بەدەستەوە نەما سەرجەم لایەنەکانی دۆڕا ئینجا بەم ڕێگەی تر کە بوێتی بە ڕێگای باری نایائاسای ئەمەشە دیم خۆی لە خۆیا دیموکراسی ئەکوژێت داوا ئەکەین لە سەرۆک بارزانی بە حەکیمانە و ژیرانەی خۆی لەم قەیرانە بە شێوازێک کە خوێنی یەک پێشمەرگەیەک خوێنی یەک پێشمەرگەیەک لە جگە لەو ناوچانەی کە کێشە لەسەرن پێشمەرگە بۆ هیچ جێگەیەک نەڕوات لەبەرئەوەی مالکی تاکو توانی وڵاتەکەی بە زۆرینەی سیاسی ئەو کاتە پێویستی بەڵێ بێوار لە بەغدا فەرموو. برا باشی برا. تو چاوانی؟ سپاس هەر سابی حالەتە بێ چاوانی؟ وەڵا ئەم باشین کەرم کە. باش هەر سابی برا ئەز حالیەن لە بەغدا بەس من حەز کرد وەک گەنجەک وەک پێشمەرگەک ئەز کوردستانێ بام دا من سەر خاکێ خۆ خو دا بکوشتن. بەغدا شولێتە چە کاک بێوار؟ ئەز ئایندیم ال بەغدا بەس یعنی من هیڤیت کرد ئەز کوردستانێ بام حالیەن گەل برایت خو گەل هەڤالێت خو یعنی بەس ئەز و دیار ئەز تو کە یعنی ئەز ال بەغدا ستەشێ بێمە وێرێ حالیەن بەس پا ئیشەڵا بەغدا ژی ئەم بەردەوامی سەر کارێ خو. بەغدا ڕەوشا چاوایە ڕەوشا نیە بەغدا چاوایە؟ خودێ ڕەوشا بەغدا گەلەک ئارامە چی ئیشکال مە نینە. و ڕێکێت بەغدا ڕێکێت هاتنە بۆ باز پارێزگێندن چاوایە؟ ڕێک حالیەن ڕێکا میسل لا قەتع بی ڕێکا کەرکیک ژی یعنی بشێن بێژمە تە 70 سەدێ نیە. یعنی هیچ ڕێکێکی نیە بەغدا ڕا ڕێکێت یەت ئاخی یەت بەرویت و بهەیە کوردستان یان خە هاتن و چند ڤێرێ بوێرە بتەکەن؟ نەخێر یعنی ڕێکا میسل بێژنێ ڕێکا عن طریق سامڕا ئەو نیە و ڕێکا کەرکیک ژی توز خورمات وێرێ یا ئالوزە یعنی نیە نەشێن بێژمە تە یا هەی. بەڵێ سوپاس بۆتە. بەڵێ تەمەشەوانی نیژا بێگومان ئەف ڕەوشە نها دە ڕوژەڤێ دا هین دبینن تایبەتی گروپا چەکدارێن داعش. گروپا چەکدارێن داعش بو دو ساڵە لە ڕوژاڤای کوردستانی شەڕ دکە. بە هەموو هێزا خۆ شەڕ دکە. بێگومان لە وەر هێزەکە کوردان هەیە ناڤێ وێ یەپەگێ هێزێن پاراستنا یەکینەێن پاراستنا گەل یەپەگێ کو هێزێکێ کوردان ڕوژاڤای کوردستانی بە تەمامی ئازاد کریە و دپارێزە. ئەف داعش چەند هەوڵ ددە، چەند تێکوشین ددە، چەند دەستەکان وەردگرە، نەشێت ڕۆژئاڤای کوردستانێ بی تو ئاوایەکێ بۆستەکی بێتە پێش. کوبانێ چەندین هەیڤە بە ئاوایەکێ بەردەوام شەڕ دکە، بەردەوام ئۆپەراسیۆنا لە دار دخە، لێ یەکی نەێن پاراستنا گێل کچ و کۆر yên ڕۆژئاڤای کوردستانێ ناهێلنە بە دەرباز بن. بێگومان لە باشوورێ کوردستانێ ژی لە ڤر ژی هەر پێشمەرگە هەیە. هەر ئەو ئیرادە ئیرادە پاراستنا ڤێ ئاخێ هەیە ژ بەر هەندێ وەکو هێزا پێشمەرگێ ژ دبێژە بلا گەل ئارام بێ بلا هیچ تەهدیدەکێ ڕەوشێ ئەمنی نینە. جوتیار لە شار باژێڕەوە. بەڵێ فاتمە لە شاری سلێمانی. ئەلو مەرحەبا. سەر چاو. زۆر سوپاس بۆ تەوەرە جوانەکە و کاک هاکار. بەڵێ سوپاس. کاک هاکار گیان بە نسبەت ڕەوشی عێراقەوە کە بەرەو ناخۆشترین کات ئەڕوا بە ڕاستیەکەی حکومەتی عێراق حکومەتی هەرێمی کوردستان پەرلەمان هیچی بیری لەم ڕۆژە نەکردەوە خۆ داعش ئەمە یەکەم جاری نییە تازە داهاتبێ ئەبوایە دەورەیەکی بکردایە بۆ هەموو ڕۆڵەکانی کورد. کە بیکردنایە بە پێشمەرگە یا بیکردنایە بە پۆلیس بە هەر شێوەیەک بوایە بۆ ئەوەی ئیستە بیانتوانایە دیفاع لە وەتەن بکەن لەبەر ئەوە ئیستە هیچی نایکا یەکەم لەبەر نەبوونی مەعاش دووهەمیش ئەبوایە کە ئەم هەموو کوڕە جوانە ئەسوڕێتەوانێ لە بەر دەرگی سەرا و لە بەر دەرگی ئۆرزی باک و لە هەموو شوێنەکان با کارێکی وای بکردایە کە بیانتوانایە ئیستە دیفاع بکەن ئایا بێتە سەر بێتە هەرێمی کوردستان کێ دیفاع بکا چەکی ئەیتێ بە زۆر ئەینێری ناکرێ کەس بە زۆر نایکا ئەگەر ببوایە بە بیان هەموویانی بکردایە بە پێشمەرگە و مەعاشی باشی بانایە بیان ژیانە ئەو کاتە ئەتوانێ دیفاع لە وەتەنی بکا دیفاع لە ماڵ و مناڵی بکا دیفاع لە سەروەتی حکومەتی بکا لە هەموو بەڵێ بێگومان ئێستاش هێزی پێشمەرگە هەیە و هێزی پێشمەرگەش ئەم وڵاتە پارێزێ، هێزی پێشمەرگە ناوچە دابڕاکانیشە پارێزێ، هێزەکانی پۆلیس و ئاسایش هەیە، فەرموو شارە کوردییەکان یەک مەشاکلیان هەیە کە بێگومان بەرحال عیماد لە کەرکوی لە رێ ڤیدیو سکایپەوە. مەرحەبا لەبێ بەڕێز گیان. سەر چاوم. خۆشحاڵی خۆم دەرەبڕم بۆ هێزی پێشمەرگەی کوردستان بە هەموو هێزەکانیەوە ئەمە یەکەم شت دووەم شت هەموو تاکێکی کورد لە کەرکوک ئامادەن دیفاعکەن لە شاری کەرکوک بە هەموو شێوەیەک بە هەموو هێزێکمانەوە من خۆم وەکو کەسێکی ئاسایی ئامادەم بە خۆم و بە پارە و بە چی پاڵپشتیەک ئامادەم پاڵپشتی هەموو هێزێکی کەرکوک بم و بەشدارشە بم بەشدارشە بم لەبەرێکا خۆم شەڕی عێراقم بینیوە ئاوارە بووینە غەدر لێکراو بووینە ئستە ئامادەین بە هەموو شێوەیەک بەشدار بین لە چی شتێک مەسولەکانی کەرکک دەری بڕن ئێمە بە خۆمان و بە هەموو شێوەیەک ئامادەین. بەڵێ رێکار لە پێنجوینەوە لەگەلمانە فەرموو. رێکار لە پێنجوین. ئەلۆم کاتەوە باش. سەرچاو فەرموو. دەست خۆشی مەلا جانتان لێکەم. بەڵێ سوپاس. بەڵێ وەڵاهی من لەسەر ئەم بارودۆخەی وڵاتی ئێڕاق و هەرێمی کوردستان کۆمەڵێ خاڵم هەیە. بەڵێ. و خاڵی یەکەمم ئەوەیە کە سوپای ئێڕاق کێشەکە لە سوپای ئێڕاقە کە ناتوانێ کۆنتڕۆڵی وەزعەکە بکا بەڕاستی سوپای خۆمان با بڵێین زێرەڤانی پێشمەرگە بەڕاستی پێشمەرگە لە ئامادەباشیکی تەواوە، بەڵام سوپای ئێراق ئەمڕۆ وەکو هەواڵێکمان 20 ئەڵێ سوپای ئێراق جلوبەرگی سەربازییان فڕێداوە بە جلوبەرگی مەدەنییەوە خۆیان تەسلیم کردووە لە بەعزێ شوێنی ئێراقا. بەڕاستی سوپای ئێراق بەڕای من هیچی پێ ناکرێ و کێشەکەش لە سەرۆکوەزیرانی ئێراقە لە نوری مالیکییە با بڵێین. بەڵێ. بەڵام پێشمەرگە و زێرەڤانی بەڕاستی ئەوان من دەستخۆشییان دەکەم لەو کەناڵە بەڕێزەی ئێوەوە ئەوان دایمە لە ئامادەباشیان بۆ پێناوکردن لە کورد و بۆ داکۆکیکردن لە کورد. بەڵێ بەڵێ بەڕێزان یەکێک بێگومان لە ئێستادا لە ئێستادا عێراق عێراق لەوتەی کە عێراق دروست بووە تا ئێستادا عێراق هەموو کاتێک کێشە هەبووە ئەوانەی بێگومان ئەوانەی کە ئێستادا لە ژیاندا هەر لە عێراق ئازانن ئەوانەی پێش ئێمەش لە کاتەکانی تر لە سەردەمی مەلک و تا سەردەمی کۆماریی هەر ئیراق لە کێشە دەبووە بەردەوام ئیراق لە کێشە بووە لەبەرەوە پێکهێت پێکهاتەی کۆمەڵگای ئێراق پێکهاتەیەکە کە فعلا تەقەبولی یەکتر ناکا سونە عەرەب هەیە عەرەب سونە و شیعە هەیە کە ئەمانە بەردەوام شەڕ و شقیانە بێجگە لەوە نەتەوەیەکی تر هەیە کە بە زۆر ئەم نەتەوە بەشەکە بەشێکی کوردست وڵاتیان لکاندووە بە ئێراق ئەویش باشووری کوردستان نەتەوەی کوردە لە ئێستادا ئیراق لە دوای پرۆسەی ئازادی ئێراق وتیان گەورەترین دکتاتۆری عەسر کە سەدام حوسێن بۆ ڕووی تەواو ئیراق ئەبێ بە جەنەت ئەبێ بە بەحەشتی سەر زەمین بەڵام دوای ئەوەی 2003 تا ئێستا ئیراق لە هەموو کاتەکە خراپترە ئەگەر جاران بە دەستی حکوومەتی ناوخۆی ئیراق خەڵی زیندە بەچاڵ کرابێ ئەقەل یەک دەسەڵاتی ئیراق گرتبێتە دەست تا دوایی شەڕی ئەم وڵات و ئەو وڵاتەی پێ کرابێ ئێستا لە ناو ئیراق ئەو گوڕە پوچەکدارانە دێن بە هەر ناوێک بێت ناوی نەقشەبەندی دواتر ناوی نازانم داعش و دواتر ناوی دەوڵەتی ئیسلامی عیراق و حتا دوای ئەمانە دێن هەموو کاتێک زەعزەعە و مەشاکل هەیە گەشتا و ئەو حەدەیە کە ئەمانە ئێستا خاکیان بەدەستەوە بێ هەموو عیتادی زەبەلاحی جەیشی عیراق هەموویان بەدەستەوە بێ ئیتر ڕەوشی عیراق بەم شێوەیە چارەنووسی ئەم وڵاتە بەڕای ئێوە بەرەو کێ ئەڕوا؟ بەڵێ شیرین دۆکێ کەرمکە. دەم باش دایە چانی. ئەم باشین گەلێ ساغ بی. خودێ تە باش کەت ئینشەڵا کورم ئەس وەکی دایک پێشمەرگەک بەلێ. و کچا شەهیدەکی خو گوری کوردستانێ کری بەلێ. هیڤی دکەن سەرۆکێ خوی عەزیز عەیالێ مەنە دەتە کوشتن ال میسل بلا بەرەڤانیەش پارێزا مە بکەن ش کوردستانە مە بکەن سنورێ مە بکەن. و دێ خودێ نەکەت بەس مرڤ ترسیت محتاج ببین بۆ وێ ڕۆژێ بلا بەرێوا وێ ڤە نەدەت ئەڤە دژمنێ کوردایە و یێ مروڤاتیێ نە ئەڤ داعشە. دێ جا هێڤی دکەن ئەم ترسی ئەم محتاج ببین بلا بەرێوا نەدەن ویسل بوری ڤە عەرەبا نەکەن چو هەر خینا گنجەکێ مە گەلەکە بوومە. هیڤی دکەین هیڤی دکەین خودێ هەمیا پارێزیت و سوپاس بۆ تە و پرۆگرامێ تە. بەڵێ سوپاس بۆ تە هیڤیدارم سەرنجا تە گەهێشتبیت. بەڵێ زانا لە دەربەندیخانەوە. کاکە باشی؟ سەرچاوم. وەڵا هیوادارم ئەم حکومەتە ئەم جەیش و پێشمەرگە نێرێتە شاری کەرکوک و موسڵ هیوادارم نەیگەڕێنێتەوە هیوادارم جارێکی تر حکومەتی هەرێم نەخەڵەتێتەوە بۆ مالیکی چونکە مالیکی زۆر زەربەی لە گەلی کورد داوە هیوادارم سەرکەوتوو بن و دەست خۆشی لەو پێشمەرگە قارەمانانە ئەکەم هیوادارم هەر بمێنێن بێن بۆ ڕزگارکردنی کوردستان و بۆ دیفاعکردنی لە گەلی کورد زۆر زۆر سوپاستان ئەکەم بۆ بەرنامەکەشتان. بەڵێ کێ ماڵی گەلە؟ نە بەس لە دوکانەوە. بەڵێ کاکە کاریان کاتت باش. سەرچاوم. من هیوادارم داوا لە سەرۆکایەتی هەرێم و وەزارەتی پێشمەرگە دەکەم یەک پێشمەرگەش بۆ موسڵ و کەرکوک نەنێرن چونکە بەس پێشمەرگە بەکوش دەبێت. مالکی چەند مانگە موچەی ئەم کوردستانی بڕیوە و موچەی هاوڵاتیانی بڕیوە بەڵام ئێستا داوای هێزی پێشمەرگە دەکات هیوادارم یەک پێشمەرگە نەنێرن. بەڵام کەرکوک کەرکوک ناوچەیەکی کوردستانیە ئەمە بە پێ بەڵگەنامەکان کەرکوک کوردستانیە لە مەکەدا دەوروبەری موسڵی زۆربەیان خەلکی کوردستان ئەوانە بۆ ئەو مەنتەقە ڕۆیشتوون بەڵێ. بە مەنتیقە ڕۆشتن بەس عەرەبیش تیایە و تا ئێستا زۆر زۆربەیان لەژێر دەستی مالکی لەژێر دەستی کوردستان دانە عێراق حکومیان دەکات کەواتە هیوادارم یەک پێشمەرگە بە کوشت نەدەن نەینێرن بۆ کەرکوک و موسڵ داعشیش مەبەستی نیە شەڕ لە کورد بکات مەبەستی وایە چەند مانگێک پێش ئێستا ئیمکانی بێتە ناو هەولێر و سلێمانیەوە بەڵام مەبەستی ناگە مەبەستی وایە دەهات. بەڵێ کێمان لەگەرە؟ بەختیار لە هەولێرەوە کاک بەختیار فەرموو. باشین بەڕێزم. سەر چاوم. من زۆر ڕێز سڵامێ بۆ تەوەرەکەی جەنابت. بەڵێ فەرموو. هیوادارم هەموو خەڵکی هەولێر یانی پارێزگاری میوان نوێ بەخێرهاتنی شاری موسڵ بکا. لەگەر ئەوەش کە ڕێزم هەیە بۆ پێشمەرگەی کوردستان بەڕاستی ئەوانە پێشمەرگەیەکی دێرین و بەهێز و بەتوانان. بەڵێ. من بڕوام بە هێزی عێڕاقی نییە و بڕوام بە نوری مالیکی نییە کە بتوانێ موسڵ دووبارە بێنێتەوە سەر باری جاران. بەڵام باوەڕم بە جێش پێشمەرگەی کوردستان هەیە کە بتوانێت موسڵ داگیر بکات و دەتوانێت پارێزگاری لە عێراقیش بکات بە تەنها پێشمەرگەی کورد دەتوانێت گەنا باوەڕم بە هێزی عێراق نییە و من داوا لە سەرۆکی هەرێمی کوردستانیش دەکەم ئەوەی ئەوەی ئەگەر بۆ یانی لە پێناو کورد لە پێناو کوردی بیکا نەک لە پێناو دژمانەتی مالکی دەزان من چۆن دەزانم نوری مالکی دژی کوردە دژی کوردە و هیوادارم یەعنی سەرۆک بارزانی. بەڵێ ئیسماعیل لە کەلارەوە. ئەم کاتە باش بەقوربان. سەر چاوم. سوپاستان ئەکەم بۆ ئەم تەوەرەی کە لە ئێستای هەڵتان بژارد دیارە ئەمە خەمخۆریتانە گەر وا نەبوایە دەبووە ڕەخنەیەکی گەورە گازندەیەکی زۆرتان لێ دەکرا لە مێژوودا لەسەر ئەم ڕەوشەی کە لە ئێستا لە عێراق و بەتایبەت لە هەرێمی کوردستانە و دەگوزەرێ و من لە ئێرانەوە زۆر زۆر سوپاسی هەڵوێستی خەڵکی کوردستان ئەکەم کە بە یەک دەنگ لێرەوە پشتگیری و پشتیوانی تەواو بۆ هەموو هێزەکانی ناوخۆ هێزەکانی ئاسایش دەکەنەوە و هیوادارم ڕەنگدانەوەیەکی زۆر زۆر باشی هەبێ لەسەر ئاستی هەرێمی کوردستان و لێرەشەوە داوا ئەکەم لە قائیدی هەموو هێزی عەسکەری هەرێمی کوردستان کە بەڕێز سەرۆک هەرێمی کوردستان سەرپەرشتی دەکا هەروەها لە ئێستاە بەڕێز جەنابی کاک کۆسرەت ڕەسوڵ بە فەرمی ئەو کارەی لە ئەستۆ گرتووە ئەمرێکی ئاوا دەربکەن ئەو جێگانە کە جێگا کوردستانەکانی دەرەوەی هەرێم. بەڵێ لەیلا لە شاری سلێمانی فەرموو. ئەم کاتەت باش. سەر چاوم. دەستخۆشی ئەم بەرنامە جوانەتان لێکەم. بەڵێ سوپاس فەرموو. بەڵێ جێگەی خۆیەتی لە ڕێی بەرنامەکەی ئێوەوە کە من بڵێم حکومەتی هەرێم ئێستا کاتی خۆیەتی کە مووچەی پێشمەرگە و وزارەتی ناوخۆ بدا بەڕاستی ئێستا ئەوانن سنگی خۆیان خستۆتە بەر گولەی دوژمنانەوە ئێستا پێشمەرگەی وا هەیە کە ناتوانێ قوتێ شیر بۆ مناڵەکەی بکڕێ دڵی لە ماڵەوەیە بەڵام سنگیشی خستۆتە بەر گولەی دوژمن یانی ئەبێ داواکارم لە ڕێی بەرنامەکەی ئێوەوە کە حکومەتی هەرێم مووچەی پێشمەرگە و وزارەتی ناوخۆ بدا بەڕاستی ئێستا ئەوانن لەم کاتەیە دیفاعمان لێ دەکەن. بەڵێ. سامان لە بریتانیا لە رێ ڤیدیۆ سکایپە فەرموو. سڵاو بەڕێز. سەرچاوم. بەڕاستی ئەم هەلەی کە ئێستا ڕەخساوە بۆ گەلی کوردستان هەلێکی زێڕینە و پێویستە کورد ئەم هەلە لە دەست نەدات و ئەگەر سەرۆکێکیش هەبێت بە ناوی کورد لە ئێستادا دەبێ هەڵوێستێکی تەواو بدات بۆ ناوچە دابڕاوەکان بگەڕێنەوە سەر هەرێمی کوردستان و خەڵکی کوردستانیش پێویستە پاڵپشتی خۆیان بۆ ئەم کارە دەربخەن و ئەگەر هەرێمی کورد ئەگەر سەرۆکی هەرێمی کوردستانیش هیچ هەڵوێستێک نەنوێنێ پێویستە خەڵکی کوردستان بۆ خۆیان ئەم کارە بکەن ئیتر زۆر سوپاس. بەڵێ بەڵێ تەماشاوانەی نێژا بەشێکی زۆر ئەو بەرێزانەی کە پەیوەندیەکە نۆکۆیەوە بەرێزە لە بریتانیاتان بینی باس ئەوەکەن کە ئێستا فرسەیەکی زێرینە بۆ کورد هەڵکەوتووە لەوەی کە ناوچە دابڕێنراوەکان بگەرێتە سەر هەرێمی کوردستان. بێگومان وەکو ئەڵێن زۆر فرسە هاتووە کورد لی لەدەست داوە. بۆ نموونە لە 91 لە ڕاپەرینی 91 دواتر لە 2003 کە ناکۆکی لە نێوان هێزە کوردیەکان بە تایبەتی هەردوو هێزی باڵادەست و زۆر جار وەکو ئەیانوت زەختی ئەجندای دەرەکی هەگەر هەردوو کەس نەیان چوونە ناو کەرکوک بەڵام ئەخیرەن بە شێوەیەکی دیکە ڕەوشی کەرکوک هاتە پێشەوە کە تا ئێستا مادەی 140 هاتوون زا مادەی چاند و چاند هات تا ئێستا ڕەوشی ئەو ناوچانە وەکو خۆی ماوە ڕۆژ بە ڕۆژ خراپتر ئەبێ ئەمەش فرسەیەکی ترە وەکو بینەران ئەڵێن بۆ سەرکردایەتی سیاسی کورد کە فعلا بریارێک بدە ئەو ناوچانە بگەرێنەوە سەر هەرێمی کوردستان کە فعلا بەپێی بەڵگەنامە مێژوویەکان ئەم ناوچانە ناوچەی کوردستانینە پشتی ناڤبڕێکی دەبرد. شەوانە نژا جاردن سەڵاف ناژیک عوسمان دینارتت گەلمەیە بەلێ کای عوسمان کەرم کێ ئەم باشین گەلێ سوپاس. کاکە هیویدارن هیویدارن عینی پێشمەرگێ مە لەگەل داعش ڕوبەڕو نەکەنەوە چونکی داعش یعنی هێزەکە عینی بنەکیە ڕاستی یعنی دێ زەرەرەکە زۆر ئەم پێشمەرگەی دەین و دێ مەشاکلە بخۆ چێکەین و ناو هەرێمە کوردستانیش دا و ئەم هیویدارن هیویدارن هەکەر داعش هجوم کرە سەر مە ئەم خەڵک فیدائینە بچینە بەرگری عند خاکە خو بکەین ئەما ئەم نەچین هاری مالکی بکەین و چین بەرگری بکەین و داعش عین الموسڵ بکەینە دەرێ داعش بو مە هیچ مالکیش چێترە هەر مالکیە کە مەشاکلە و مشکلە بو ملەتی کوردی بە وە خوێن خەیبە معاش فەرمانبەرا و موازفا و پێشمەرگا بڕی یعنی چەوە ئەم دەبین هەکەر مالکی داوان مەکرد ئەم دە چین بەرگری میسڵ کەین هیویدارین ئەم بەرگریە هاری مالکی نەکەین هەکەر ئەنی داعش ڕوبەرو پێشمەرگەی بوبە ئەم مواطن. عەزیز لە چەمچەماڵەوە. سەرسەعادەت باش کاکە کار. سەرچاوم. کاکە کار گیان. بەڵێ. ئەمە سەرچاوەی ئەو نەخۆشیەیە وەحدەی عێراقە تا عێراق تەقسیم نەکرێ ئەبێ عێراق لە شەڕ و ململانە و کوشت و کوشتار و بڕین بێ. پێویستە عێراق تەقسیم بکرێ. پێویستە دەسەڵاتدارانی کورد هەموو شتێ نەکەن بە قوربان سوپاسێ یان دەستخۆشیە. ئەمڕۆ ئەمڕۆکە ئەمڕۆ شەڕی شیعە و سوننەیە لە حەسەن حوسێنەوە بۆ تا ئێستا بەیانیش بێتە سەر قەزەی کوردی یەکن. ئینجا پێویستە زۆر بە حەزەرەوە زۆر بە ئاقڵانەوە زۆر بە وریاوە تەسەڕوفات بکەن. لەبەر ئەوەی شیعە و سوننە بۆ ئێمە فەرقی نییە و مالیکیش سەدامێکی ترە و 2003 ش هاتۆتە پێشەوە ئەم کاوە لە دەستی نەیەن سوپاس. بەڵێ. دلوڤان دێرە لوکێ. دلوڤان دێرە لوکێ. بەلێ کای دلوڤان کەرم کە. کاکە کار چۆنی باشی؟ وەڵام باشین گەلێ سوپاس. کەرم کە. دەست خوشی بەرنامە تە دکەم و ڕێز و سڵاو بۆ هەموو خەباتکارێن NRT. گەلێ سوپاس. ملەتێ مە ژنیکا دێ قەدر و ڕێز پێشمەرگەی زانن کا پێشمەرگەی چاوەیە و ئەز هیوی دکەم و کاک مەسعود بلا ئەڤە خۆشترین دەلیڤە بوومە بلا بەس سنوورێت خۆ بگرین دەوەکی جارێ دی نەبینی مادەی 140 و مادەی 140 کا حدودێ مەکیرە بگرین و وەکی ئەو خیشکاوێ گاوێ تەلەفۆن کریش دهوکێ. بەلێ. بەلێ و زۆر سپاس بتە. بەلێ سپاس بتەشی. کاوە لە کەرکووکەوە. بەڕێزانم کاتتان باش. سەرچاو. حەقیقەتەن ئمڕۆ ئێمە لە کەرکووکین، بارودۆخی کەرکووک ناش زۆر ئارامە و لەگەڵ ئەوشا بەڕاستی هێزی پێشمەرگەی قارەمانی کوردستان جارێکی تر مێژوویەکی تریان بۆ سەرکەوتنێکی تریان تۆمار کرد. تەواو ناوچەکانی بڵین کەیوان ئەگات تا ئەو مەنتیقانەی کە شوێنی هێزی ڕژێمی عێراقی بوو هەر هەمووی ئێستا دەستی پێشمەرگانی کوردستانە. خەڵکی کەرکووکش ورەیەکی پۆڵاینی هەیە، باوەڕی بە سەرکردایەتی و هەروەها جەنابی سەرۆک وەکو فەرماندەی گشتی هێزە چەکدارەکان بەڵێنی. ئەومان داوە کە هەر هەموو لە کەرکوکە بین و دڵنیایی خەڵکی کوردستان ئەکەین و ئەم جارە کۆتایی ئەو زوڵم و زۆرەیە کە بەرامبەر بە کوردستان کرا ئێستا سەرجەم ئەو ناوچانەی دەرەوەی ئیدارەی هەرێمی کوردستان ژێر دەسەڵاتی پێشمەرگەی کوردستانە و بەڵێ کاک کاوە ئەوەی لە تکریت لە تکریت ئەڵێن تکریت بە تەواوەتی کەوتوتە ژێر کۆنتڕۆلی داعشەوە ئەو تەئسیری نەبووە لەسەرەوە؟ ئەو حاڵەتە کە خواری کەرکوک مەنتیقە عەرەب نشینە سوننەکانە کە بە حەقیقەتەن توانیانە بەڵێ ئەو مەنتیقانەی سەر ژێر دەسەڵاتی ئەوانە بەڵام هیچ ڕووبەڕووبوونێک بەرامبەر بە هێزی پێشمەرگە نییە و هێزی پێشمەرگەش بەڕاستی مەردانە هاتنە دەست و خەڵکی شاری کەرکوکش ئێستا سەقامگیریەک یەکجار ئەمین لە شاری کەرکوک یەک حاڵەتی تەنە تەقینەوەیەکی زۆر بچووک بووە و هیچ کارێکی ئەوتو لەسەر ڕێی خەڵکی نەکردووە الحمدلله زۆر زۆر ئەو ناوچە ئەو ناوچە کوردیەکان ناوچە کوردیەکانی دەوروبەری کەرکوکێ ئەو ناوچانە ئارامن قەزاکان ناحیەکان گوندەکان. بەڵێ ئێستا ئەو مەنتیقەی کاکەیەکان، هەفتەغارە، مەنتیقەکانی خواری کەرکوکە، دووزخورماتووە، داقوقە، هەر هەمووی هێزی پێشمەرگە جێگر بووە تا ئاخیر حدودی دێی کورد ڕۆیشتنە و هیچ هێزێکیش بەربەرەکانێ نەبووە و کۆتایی پێ هاتوو مادەی 140 ش کورد توانی خۆی بۆ خۆی بسەپێنێ و من چەند ڕۆژێ پێش ئێستا گەر لە page ی کۆمەڵایەتیەکان سێر بکەن ئێمە خەبەری مژدەیەکی گەورەمان هەبوو ئەمە ئەو مژدە گەورە بوو کە توانیان بە خەڵکی کوردستانی بەڵێ بەڵێ سپاس سپاس بۆ سەرنجەکەت دلوڤان لە قەسرو کێت گەرمەیە کەرم کە. کاکە چۆنی بۆچی؟ گەلێک سوپاس. ئەم دەست خۆش دەست بەڕەمەت کەین. بەڵێ سوپاس. ئەز داوەتێک کوردستان ئەز بێژم یعنی پێشمەرگە زێتن هەمین ناوچەی کوردستانی بگرێت چونکە ئەمە دەرفەتێکە مێژوویە بۆ گەلی کورد و کوردستانێ هەر چوار پارچەی کوردستانێ ئەگەر ئەمڕوو پێشمەرگەی کوردستانێ یعنی سەرۆکی هەرێمی کوردستان سەرۆکی حکومەتی هەرێمی کوردستانێ هەوڵەکە جدی بدەن وان ناوچەی هەرێمی کوردستانێ بەگە یعنی چن کۆنترۆل کەن و بن دەست داعش بینە دەرێ بەس شەرتەکەی کو دژایەتی داعش نەکەن چونکی داعش بێژن یعنی گەلەک هەوڵەتێ میسر یەکگرتووی کوردان یانیش ئەرێت کو عەرەبت زانن بێژن ئەم داعشە تێتن بێژ ئەم ضد مالکینە نە ضد کوردە و هەر هەوڵەتێکی دینە. ببینین وەکی ئەمڕۆ بین پێشمەرگەی کورد وەکی ئەمڕۆ هەمی جێن گەلەک جێن کۆنترۆل کری و بێت نەبەردەن بێت نەبەردەن هەر شکلێکی هەبێت بێت وان جەوە نەبەردەن بەڵێ چونکە ئەمڕۆ بەڵێ سۆران لە هوڵەندا لە رێ ڤیدیۆ سکایپەوە لەگەلمانە کاک سۆران فەرموو. کاکەم کاتە باش. سەرچاوم. دەستخۆشی بەرنامەکەو لێ ئەکەم. سپاس. فەرموو. بەڕاستی بەڕاستی وەکو ئەو برادەرانەی کە کە پێش ئێستا باسیان کرد ئەمە هەلێکی زێڕینە بۆ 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 گەلی کورد کە سەرۆکی هەرێم ئەبێ قەرارێکی خۆی بدات کە هێزی پێشمەرگە ڕەوانەی و ناوچە دابڕاوەکان بکات نەیکەنەوە بە قەزیەکەی 2003 هەلێکی زێڕینە بۆ کورد جا داوا لە هەموو هەموو هێزی پێشمەرگەی کوردستان ئەکەم بە عام ئەمانە دژی مرۆڤێتن دژی ئینسانیەتن بەبێ دوودڵی بەبێ دوودڵی چاوەڕێ وە نەکەن بڵێن مەعاشیان پێیە یان نەیان یان نەیان ناوە بڕۆن بۆ جەبهەکان زۆر سپاس. بەڵێ سپاس بۆ تۆش. ئارام زاخۆ. ئێواری باش. سەرچاوە کاک ئارام ڕۆژانە پەیوەندیت کێ وەسانی نە کەرەم کە سەرنجا خۆ بێژە. ئەف جارە ماریشا هەیە مل زاخۆ فۆ میسل تێک چوو زاخۆ خەلات مەڕاتی. تشتێن گران بینە کاکە کار ڤان بازرگانە کەیسا خوە دیت حکومەتا مە ژی شریکە لگەل ڤان بازرگانە دێ چێ عەلوێ کەسکاتیا تشتە ژ تورکیا تێن دێ ژە رێیا میسل هاتە گیرتن تشتێ گران بینە پانزینە ما یەکجاری دو دەمژمێرە سێ دەمژمێرە دێ بینە حەتا تو پانزینش تو وەرگرێ هەند پانزینخانەی هاتنە داخستن ژ نەبینا پانزینێ. و پارێزگارێ دهۆکێ و قایمقام نام ئەڤ کەسە دێن دێ بێژن چ تشتێ وەسانە تا توی ب چاڤێ خۆ دبینی بەس ما ئەو چ دبینن مالێ خۆ نە بلا کیلۆ باجانە بچیتە سە دۆلار هەر وان ها ژنینە تەپەن نە خودێ چ بۆ چ دەفان چێ نەبێ بەس دەفە ژار فەقیر و ژار دێ چێ دو ساعەت حەتا دە لیترێ پانزینێ بستینێت دێ دێ چت پارەی تشتێ فی هەرگ سعران دوبارە بوو دێ چتە فی دو فی سێ بینەو بۆن هەر نەخەمە جی نەوەڵا چ تشت چێ نەبووە تەب نە خۆ دەستنە بێ سرا پانزینا خوار گرن کەس کێ بلا من ڤێ خەلا درا ئەم حەز دکن تشتەکێ بەلێ بکن کو ئەڤ بازرگانە کەیسا خو نەبینن. بەلێ بێگومان بەڕێزان گەلێ جاران ڕەوشە کۆساتێتە ڕوژەڤێ ڤێ ئەندێک بازرگان ئەندێک کەس ئیستیغلاڵە ڤێ ڕەوشێ دکەن بۆ نمونە لە دهۆکی حەتا لە سلێمانیە ژی گەلێک جاران ئەچوم خەبسە بوو لەبەر بەنزینخانە سەراکە گەلێ دیر و درێژە بوو ئەس ئەکیدم لە هەولێرێ ژی ئەڤ هەیە لە دهۆکی ژی ئەڤ هەیە گەلێ جاران وەختێ زروفێکی وسا تێتە پێش ئەندێک بازرگان نینە ئەڤ بازرگانین کو بەردەوام ئیستیغلاڵە ڤان زروفە کەن لەسەر حسابێ خەلکێ بەریکە خوا پێ مەزن کەن یان پێ پر کەن تە دیت پەنزینێ دێ ڤەشێرن دێ ئیستیغلال کەن نزام ڕێک گرتنێ نزام چنە و چ دەمێکە دە ڕەوشە هەرێما کوردستان ئارامە یانی دڤێت. دائیمەن دونیایا پێشکەتی، ئینسانێ خودان ئیرادە نەتەوەیی بە تایبەتی بازرگان وەختێ وڵاتێ وان تووشێ قەیرانەکێ بیت وی دەمی تێنە سەر خەت وی دەمی خزمەتە وڵاتێ خوە دکەن. ڤێرێ گەلێ جاران بەرو ڤاژی تێتە دیتن وەختێ وڵاتێ وان تووشێ قەیرانەکێ بیت دەوروبەرێ وان تووشێ قەیرانەکێ پتل سەر ملەتێ خوە دگێڤێژن پتر خوینا ملەتی دمێژن. تا چەند گرنگە ئیجرائاتێت یاساییێت توند گەل ڤان هەبن کو ئیستیغلالا بەریکا فەقیر و ئویە گەل دکەن. بەڵێ. ئیبراهیم لە شاری هەولێر لە رێ ڤیدیو سکایپەوە فەرموو. کاک ئیبراهیم فەرموو. کاک ئیبراهیم جێ لە من هەیە؟ کاک ئیبراهیم؟ ئەو کاتتان باش. بەڵێ فەرموو هەموو کاتێک فەرموو قسە بکەن. دەستخۆشی بەرنامەتان لێ دەکەین. بەڵێ سپاس. برای بەڕێزم بەڕای من یانی کەشێکی زۆر لەبارە بۆ گەڕانەوەی ناوچە دابڕاوەکان و هیوادارم حکوومەتی هەرێم ئەو هەلە ئەو هەلە بقۆستەوە کە بتوانێ ناوچە دابڕاوەکان بگەڕێنێتەوە و سەر باوەشی حکوومەتی هەرێمی کوردستان. چون بەڕاستی مالیکی کە ئێمە ئەوە و شەڕێک کە ئێستا دەکرێت شەڕێکی تایەفیە لە نێوان سوننە و شیعە بڵێن نەڵێن و ئێمە ناوی تەداخلی ئەو شەڕە بکەین بۆ هەتا ئێستا کە بستێکمان خان خاکی ئەو ناوچە دابڕاوەکانمان نەگەڕێننەوە بەڕای من ئەوە هەلێکی زۆر لەبارە کەشێکی زۆر لەبارە بۆ گەڕاندنەوەی ناوچە دابڕاوەکان دەستان خۆش بێ سپاس. بەڵێ سپاس ئیبراهیم لە قەڵادزێوە. ئیبراهیم لە قەڵادزێ فەرموو کاک ئیبراهیم. پێشمەرگە ئەو شنەبایەیە ئاوایی بۆنی میللەتێک ئەگەشێنێتەوە. پێشمەرگە ئەو هەڵۆ چاونەترسەیە کە لە ناو تمژ و مەغار پەلاماری ناوچیرەکەی خۆی ئەدات. پێشمەرگە کوردستان لە کوێ بێ پێشمەرگە لەوێیە. ئەو کاتەت باش برای بەڕێزم دەستخۆشی تەوەرەکەت لێ دەکەم. بەڵێ هەموو ئێمە کاتێک. وەکو پێشمەرگەی کوردستان هەمیشە ئامادەین لە پێناو خاکەکەی خۆمان خوێن بەخش بکەین و ئێستاش هێزێکی زۆری پێشمەرگە لە دەوروبەری کەرکوکن و دڵنیاتان دەکەینەوە کە من بە ئیجازە دابەزیوم لە قەڵادزێمە بەڵام دڵنیای خەڵکی کەرکوک دەکەینەوە کە ناتوانن چەکدارانی دەحاش بستێک بێنە پێشەوە لەبەرئەوەی ئەو هێزی پێشمەرگەی کوردستان ئێستا هەر بەشێکی چووە نیوەی هەر لە ماڵەیە لە ئیجازەدایە هەر هیچی نەچووە بۆ بۆ شوێنانە هەر شوێنێکی کە جەیشی عێراق چۆڵی دەکاوە هێزی پێشمەرگە لەوێیە. هێزی پێشمەرگە هورەی ئەوەندە بەرزە ئەوەندە بەرزە ئەوەندەی ئەسڵاحەی چاک و فشەکی چاکی پێیە پێویست دەست ناکەین ئێستا. بەڵێ بێریڤان لە کەرکوکەوە. کاتتان باش. سەر چاو. دەستخۆشی بەرنامەکەتان لێکەم. بەڵێ سپاس فەرموو. بەڵێ من دەستخۆشی لە هەموو هێزەکانی پێشمەرگە ئەکەم کە ئەتوانن بێنە شارە ئەوانەی کە کێشەیان لەسەرە ئەو شارانەی کە ئێستا لە ژێر کۆنترۆڵی داعشان هیوادارم هیوادارم نەک بڵێم لەبەر برام پێشمەرگەیە من شانازیەکەم کە پێش برام پێشمەرگەیە و کە لەو پێناوە شتێک شانی بم من شانازی پێواکەم هیوادارم هیوادارم هیچ کەسێ فکر لە معاش نەکاتە بڵێ معاشیان نەداوە ئێمە ئەو شتە ناکەین ئەمە لە بەرژەوەندی کوردە باوەڕ کە ئەمە بۆ من بۆ بۆ کوردە هیوادارم هیچ کەسێ باوەڕ بە عەرەب نەکات داوا لە حکومەتی هەرێم کوردستان دەکەم ڕێگاش نەدا عەرەب بچێتە کوردستانەوە چونکە ئەمانە دەستێکی پیسە و دەستێکی داڕێژراوە هی دووبارە دووبارە سەدبارە دەستخۆشی لە هێزی پێشمەرگە ئەکەم یا خۆی لە تەمەنی مناڵ گرێ بۆ هێزی پێشمەرگە ڕێزم بۆ هەر هەمووتان هەیە خواتان لەگەڵ. بەڵا بەناس لە شاری سلێمانی. بەناس لە سلێمانی فەرموو. ئەلۆ ئەم کاتەو باش کاک هەکار. سەر چاوم. سپاس دەکەم بەناز نا هەناز لە سلێمانی. هەناز فەرموو. بەڵێ ئەم کاتەو باش. هەموو کاتێک. سپاس دەکەم. بەڵێ فەرموو. بەرە کاک هەکار گیان من دەست خۆشی لە سەرجەم پێشمەرگەکانی هەرێمی کوردستان ئەکەم بەڕاستی من لێرەوە بە شاری کەرکوک ئەڵێم هیچ مەترسن و خۆف مەکەن چونکە هێزی پێشمەرگە لە پشتی ئێوەیە چاو یەک بە یەکی کارمەندانمان چەکەم هێزی پێشمەرگە یەک بە یەکیان بەڕاستی ئەوەی ئەوان ئەیکەن بۆ شاری کەرکوک کە تا ئێستا هێزی عێراق نەیتوانیوە ئەوە بکا بۆیان دوێنێ هەواڵێک بڵاو بۆتە گوایە هێزی داعش هاتۆتە سلێمانی ئەوانێ من پێیان ئەڵێم هەتا هێزی ئاسایش و پێشمەرگە و پۆلیس لە سلێمانیا هەبێ هیچ هێزێکی کە بۆی نییە بێتە ناو سلێمانی و داخڵی سلێمانی بێ باوەڕ بەو بوختانانە مەکەن سلێمانی زۆر پاکە و خەڵکی کەرکوک و سلێمانیش ئارام بێت شوێنەکانیان هیچ کێشەیەکمان نابێ ئیشەڵا خوای گەورە لە پشتمانە. بەڵێ هەریات لە سەنگەسەر لە رێی ڤیدیۆ سکایپەوە. کاک هەریات فەرموو. ئەلو براکەم چۆنی؟ سەرچاوم براکەم فەرموو. سپاس حاڵتان چۆنە؟ بەتایبەت بەلانی ئەم شەڕەوە سەبارەی سوپای ئەوەی کەرکوکەوە. بەڵێ. بەڕاستی ئەم دەعشە ئەگە هاتۆتەوە بۆ کوردستان خۆت هیچ دەربارەی کوردستان نییە گە هێزی پێشمەرگە ئاوا شەڕی لەسەرەکە. ڕاستە مالکی ئەو هەموو سوپا کشاوەتەوە سوپای داوەتە داعشەوە دەبابە و ناقیلە و دۆشکە خۆم ئەوە هیچ پەیوەندی بە هێزی پێشمەرگەوە نییە هێزی پێشمەرگاوە شەڕ لەگەڵ دەکات بەڵام ئێمە بۆ خۆمان وەک کوردێک ئەتوانین دژی داعش شەڕ بکەین لەخوا بە زیاد ئەمە هێزەمان هەیە ناتوانن بەلایەن ئێمەدا بێت. هیواداریشم ڕۆڵەی کورد هیچ نەمرێت و تووشی تووشی لەدەستدانی ئەو ئەیکە نەبین. بەڵێ بەڵێ بەرزان بێگومان لە ئێستادا کورد خاوەن هێزێکی چەکداری مونەزەمە خاوەن هێزێکی چەکداری پارتیزانە خاوەن هێزێکی چەکداری زۆر ڕێک و پێکە کە فەرموون بۆ نمونە یەپەگە هەیە هەپەگە هێزەکانی پاراستنی گەل هەیە گەریلا هەیە پێ هێزەکانی پێشمەرگە هەیە، بێگومان زێرەڤانی هەیە، ئاسایش هەیە، دژە تیرۆر هەیە، زۆر یەکەکانی تری هەیە، کەواتە کورد لە رووی هێزی چەکدارەوە هێزێکی زۆر مونەزەمە هەیە. ئەم هێزە فعلا وەکو تەجروبە لە رۆژئاوای کوردستان، تەجروبە لە باکوری کوردستان، تەجروبە لە هەریمی کوردستان کە ئەم هێزە ئەتوانێ وڵات بپارێزێ لە هەر دەستدرێژیەک کە بێگومان دوێنێش یەپەگە و هەپەگە رایانگەیاند کە ئەوان ئامادەن بێنە باشوری کوردستان شان بە شانی هێزی پێشمەرگە باشوری کوردستان بپارێزن کە بێگومان ئەمەش ئەوە نیشان ئەدا کە ئەم هێزە هێزەکانی کوردستان بە هەموو یەکێکانەوە بە هەموو تەوجیهەکانەوە هەمووی ئیرادەی ئەوەیان هەیە وەکو خۆیان ڕایئەگەیەنن کە بتوانن کوردستان بپارێزن بەڵێ عومەر لە خورماڵەوە. بەڵێ بەرحال تەماشاوانی نژا کورد نها وەکو من گوتی هێز خودان هێزێکی گەلێکی منەزەمە هێزێکی گەلێکی تەنزیم کریە هێزێک لە هەر چار پارچەی کوردستانێ چل سەرکیان کوردستانێ چل ناو باژارên کوردستانێ هێزا پێشمەرگە di nava pêşmerge yekên ciya cuda hene hêzên parastina gel gerîlla hene di heman dem de yekîneyên parastina gel li Kurokîçan hene. Di niha de ev hemû hêze jî berhev in ku welat biparêzin ku bêguman jî ev hicûmên niha li ser bo nimûne şev û rojeke parêzgeheke wekû Mûsil ya Zebellah hate standin. Lê li Rojavayê Kurdistanê li Kobanê bi tenê bigire. Di kantona Kobanê bi heyvana DAIŞ bi hemû hêza xwe hewl dide daxil be neşê ji ber çi? Çimku îrada parastina wê ji aliyê YPG'ê ve heye. Berhala mêvîdarên serinca xelkê Kurdistanê geştî bî bi taybet daxwazê dikin deverên veqetandî vegerine ser herêmê. Daxwazê jî dikin ku hêza pêşmerge şerê DAIŞ neke ji ber ku wek xelk dibêje ev şereke tayîfî ye bêynî sînne û şiî ye bes deverên Kurdan biparêzin nek bi zêdetir em hîvîdarîn serinca xelkê Kurdistanê bi tevayî Bi aliyên peywendîdar geştî bi taybetî Fermandê Giştî Hêzên Çekdarên Herêmê Mesûd Barzanî û Cêgirê Fermandarê Giştî Hêzên Kurdistanê Kosrat Resûl Elî û tevaya berpirsên din vê herêmê. Heta sibehê carê din aha li vêrê em xizmeta we dikeyn. Êvar baş.